اگر خواردن و خواردنەوە نەخۆین جەستەمان ئەمرێ لاوازە بێ لە ڕەبێ ئەپوچێتەوە اگر هەناسە دەنەی نەمرین اگر ئاو نەخۆینەوانێ ئەخن کێی نەتینوە اگر ئەم سێشتەش ئەنجام نەدەین کە خوای گەورە خۆی لە قورئانی پیرۆزا بۆمان باسەکا ئەوە ڕوحمان ئەپوچێتەوە دڵمان ئەخن کێ ئیمانمان لاواز و لەڕ ئەبێ ولا كارواني پیغمبران عليهم الصلاة والسلام دعا دكبين وباشك شي جيانك نبي أقاما لخمان به خواهي قولا دفرمي لسورة فاطر دا إن الذين يتلون كتاب الله خواهي قولا بازبا وردارانك يكمش دفرمي يتلون كتاب الله أوانيك قرآن دخوينا وقرآن لباوشيان دا بويدوسي قرآن بن دوای رمضانیش قرآن پشگوی مخن ولای مخن قرآن کلامی خوایا تا که وشیگ لسر زوی دا بپاچی ما بیتوا لنو همو مروفایتی دا تا که پرتوک و کتابیگ بپارز راوی ما بیتوا تنها قرآن للای توی مسلمان ناکره پشگوی بخره قرآن بیل بیلی چاوکانا خوادنی روحکانا ڕێ خەری ژیانە ئاوەدانکەرەوەی خێزانە بەرەکەتی مزگەوتەکانە نووری ناو ماڵەکانە خێر و فەڕی دووکان و بازاڕەکانە و ڕێنماییکاری گەنجەکانە دڵدارەوەی پیرەکانە چرای بەرچاوی زاناکانە هەمووانە بێ لە خزمەت قورئان دابین چونکە لە خزمەت قورئان دابی واتە لە خزمەت پەروەردگار دای چونکە قسەی خوا دەخوێنیتەوە بە هەموو پیتێ دە حەسەنت بۆ تۆ مار دەکرێ خوا لە گوناهت خۆش دەبێ بەهۆی قورئانەوە سەدبەرزی دنیا و قیامە دەبی تەنانەت شەهیدەکانی ئوحود پێغەمبەری خوا دەیفەرموو سەڵی الله عەلەیهی وەسەلەم دەیفەرموو کامەیان قورئانی زیاتر لە بەرەدا پێشە ئەوەیان تەسلیم بکەن بە ماڵ و بە وێزگەی کۆتایی خۆی بە لانە و خانە و گۆڕی خۆی پێشی بخەن تەنانەت لە مردنیشا ئەوەی کە قورئانێکی زیاتری خوێندووە لە پێشەوەیە تەنانەت لە بەهەشتا ئەوەی قورئانێکی زیاتری خوێندبێ پێی دەڵێن ئیقرا وەرقا وەرتل کەما كنت ترتل فی الدنیا واتە لە بەهەشتیشا قورئان دەخوێنرێ بخوێنە خوا فەرمێ پێی دەڵێن بخوێنە وەک پێغەمبەری خوا صلی الله عەلەیهی وەسەلەم فەرموویەتی بخوێنە قورئان بخوێنە دووپاتی کەرەوە بە جوانی پلە و پایەی تۆ لەگەڵ کۆتا ئایەتایە کە دەیخوێنیتەوە دەبێت ڕۆژانە لاپەڕەیە قورئان بخوێنە دوایی بیکە بە پەڕەیەک بۆ ئەوەی کە هەموو ڕۆژەیەک لە خزمەت قورئانی پیرۆز دابی جا خواهي قولة فرمي إن الذين يتلون كتاب الله وشي يتلون فعل مضارعة كحدوث تجدد تيايا واتحمو روجه همو كاتيك همو ساتيك ما خواب بي قرآن سيجار قل هو الله بخوينة وكو خيري ختمي كبو تمار بكري بويا هيش كسي اقني عزريها بي والله من قرآن نازان چوك خانواريم هجنية أتواني قل هو الله لبركي أتواني فاتحات لبرا أتواني معوذات لبركي قل أعوذ برب الفلق قل أعوذ برب الناس أتواني هندي آيات لبركي كلفر مددا باز خير وفر وبركتها أتوا آية الكرسي لبركي عزرني أبو إجكس باشان يشفرموي وأقاموا الصلاة دوهم نيرجكاني عن بريكو بيكي إقامة كردوا إقامة نيرج بريزان واتبا كاملين نيرج أنجام بدا كنيرجكي دل الله إخوابي وابزان روبروی پروردگارد و ساوی اگر تو او نبینی دل نیاب او تو دبینی پیغمبری عزیز من فرمی صلی الله علیه و سلم کنیشان کرد لا مکن و براتو چبدا چون که رب العالمین بران برد و ساوا لیکن تو بلای راسا بلای چپا شتیکی گورتر و گرنگتر هین رب العالمین تو لیکن تو بلای دا ضد بني وجكو مجهولك روحت بني وجكو مجهولك او نبا بملاولا نروى